والله زور عزيتها تا سما اما خوازاكم ده ليره وكو وكاله بريه كدوله قندي دينا اي شيء نيشت عارف زور عزيتها لبروي الصاد السرما على قندي عزيتها بماطور شاتو نساره يعني والله بيشتروا خوازام دينا ببين دينا ما على دايدنا فارك ما عندنا بس سعي قوي هزاد نياري بيدبروا تو لدو هزاد نياري بيدبروا لو خوي باهي والله زوري قرص كدوا زوريش والله يجاو الاخوان دزان ديانا ايش ليك دو تشرقه نوتيا دو معمل غادي ليها دو تشرقه نوتي ليها نا والله شو سود من ده ساكر نفدني خلق سبين صار نفدور نجي بين زششا والله ئێستا بوویتەوە دەبێت بە فۆرم دابش بکرێ ئێستا من هاتم 6 غار بەخوای بەواستە و شت ئەوم کردیە بەزە حاری هێتاوەکو 6 غازمان دایتێ بەڕاستی و هەناوی بە قورعان بەنزینەکە خراپەوە غاز وایە ئارە بەخوای ئێستا دەبێت ڕۆژ ناڕۆژ نەمەحەمەل بین هەر بەشیش ناکە لۆ دوکانەکەش بەش ناکە وەڵای پێشتر لە خوای بەزات بێ عیبی نەبوو وەڵای ڕۆژانە 8 غاز 9 غاز دەبێت بەشکەین قەیرانەکە من زیاتر بۆ ئەوەی دەجێڕمەوانەی کە خەڵک دستانان زیاتر بۆ گەرمکەرەوەش بەکاری دێنێ نەک بۆ دروستکردنی چێشت وشی و چاوشتیوە خەڵک ئێستا وەک نەوتیش بەکاری دێنێ بەڵام سپاس بۆ خوا وا دیە وردە وردە هەزمەکە نەمینێ من وە خاوەن پێداویستەیش تایبەت سپاس حەولیش نوێژ دەکەم بەڕاستی هاوکارمانن یعنی کە دێمە مەعمەلەکە هاوکاریم دەکەن بتڵەکاندا دەگرن پڕی دەکەن و ناو سیارەکە ئەمن مەمنونیانم وەڵڵی ئینجا ئاوگە بکرا بە من تا ئێستا جاران ئەویان دەکرد هات لەبەر دەرکعیب نەبێت سیارەکە داهات پڕی دەکردێکردە سەر ئەوکەشی زەرزەختەکەشی لەسەدانە بەڵام ئێستا ناگەڕێ کە ناگەڕێ مەجبورم دەبێت بخۆم بێمە مەعمەلەکە ئێمە ماوەی 4 ڕۆژە بەرنامەی غازمان دەکۆی گۆڕی بەرنامەکەمان کردە فۆڕمی بایایی بۆ هەر فۆرمەشی بایایی دوو غازوە دەگرێت بۆ ماوەی 12 ڕۆژ 180 کێشەکەمان چارەسەر کردووە چونکە خەڵکانێک داهاتن لە هەولێر و لە ڕانیا بە 10 بتڵ بە 12 بتڵ دەیان پڕیان دەکردەوە سڕیان دەگەل دە 3 4 بەیانیەوە بەڵام ئێستاکە بە بەرچاوی هەموو هاوڵاتیانە هەم بۆ کۆڵانەکان هەم لە کارگەش شەشەی غازمان نیە خەڵک دێ بەخۆی پڕی دەکاتەوە دەڕاتەوە لە کۆڵانەکانی 150 چەند غاز پێویست بێ بە کۆڵانەکان فۆرمەکەیان لێ دەگرێت بۆ پڕ دەکاتەوە ئێمە لە ئێستادا بە هەردوو کارگا 16 تەنکەری بۆ دێ قایمقام ئەوڕە قسێکی کردی 17 تەنکەر ئێمە ئەگەر بەهێنێ بۆ دستانە مانگانە پێویستمان بە 25 تەنکەر 23 تەنکەر هەیە بمان بێت